لەگەڵ قوڵتربوونەوەی ناکۆکیەکانی نێوان ئێران و ئەمریکا گوشار و گەمارۆکانی واشنگتۆن بۆ سەر تاران قورستر دەبن. بەرپرسانی ئەمریکی ڕایانگەیاندووە ئامانجیان لەم گوشارانە نەک گۆڕینی ڕژێمی ئێران بەڵکو گۆڕینی سیاسەتی دەسەڵاتدارانی تارانە، ئامانجێکە هیوادارن لە ڕێگەی دانوستانی ڕاستەوخۆ لە نێوان ئێران و ئەمریکادا پێی بگەن. تەنانەت دۆنالد ترامپیش چەند ڕۆژ لەمەوبەر ڕایگەیاند بە خراپتربوونی دۆخی ئابووری ئێران چاوەڕێیە لە تارانەوە تەلەفۆنی بۆ بکرێ و داوای دانوستانی لێ بکەن. ئەوان ئێستا بە بەراورد بە ڕابردوو و بە ڕێزێکی زیاترەوە هەڵسوکۆتمان لەگەڵ دەکەن. من دەزانم کە ئێستا کێشەیان زۆر و ئابوریەکەیان خەریکی داڕمانە، بەڵام ئەوەشتان پێ دەڵێم کاتێک دێت کە ئەوان تەلەفۆن بۆ من دەکەن و دەڵێن وەرە با دانوستان بکەین. چوار ڕۆژ پاش ئەم قسانە گوتەبێژی وەزارەتی دەرەوەی ئێران وەڵامی سەرۆکی ئەمریکای دایەوە و ڕای گەیاند هیچ دوور نییە ترامپ تەلەفۆن بۆ ئێران بکات. شاید محتمل باشه یه روزی چون زنگ بزنه به اگری اوه هیا که روشک او خوی تلفون بو ترم کات و دوای دانوستان من لیب کات من پیم وایا اگری اما زیادره و نشانه زورش لرابردو در سبارت بم بابت ها بوا علائمی هم در گذشته در این مورد شاید وجود داشته لیدوانکه قاسمی بجوریک بو که دیار نبو پیشنیاری دانوستانی نیوان ایران و امریکا رد دکاتوا یا پیشوازی لیدکات هرچی یک بیت ئەمریکا نەیشاردووەتەوە کە حەز بە دانوستانی ڕاستەوخۆ لەگەڵ ئێران دەکات و ئێرانیش سەلماندوویەتی لە کاتێکدا نەتوانێت بەرگەی گوشارە دەرەکیەکان بگرێت، زۆر بە ئاسانی ئامادە دەبێت جامی ژەهرەکە بخواتەوە. بەڵام لە دۆخی ئێستادا دیار نییە کام لایەن لە پێشدا تەلەفۆن بۆ ئەوی دیکە دەکات. کامیل بۆکانی، کوردستان 24.